وتم دایە باوکم کوانێ بۆچی هەرگیز دەستی حەزی نەگوشیوم؟ بە کام تاوان من هەتیوم؟ وتی ڕۆڵە ڕۆژێک کاتێ داگیرکەران شاریان سووتاند، تفەنگی مافی کردە شان، ڕووی کردە ئاسۆێ سەربەستی، لێزمەی خوێنی گەشی لەشی بەسەر لێوی خاکا پژان. وتم دایە ئەی براکەم شەپۆلی خەم، ئاوی ماتەم، گۆمی چاوی پر کرد لە ئەستێرەی فرمێسک، وتی ڕۆڵە لە کازیوەی وەرزی ڕەشا لاشەیان کردە نیشانە، سەری کاسی خەمەکانی بردە ژێر خاک، گیانی پاکی کردە فیدای سەربەستی ئەو کوردستانە. وتم دایە ئەی من چ بکەم؟ هەستا سەر پێ، تفەنگێکی بڕنەو کورتی بزمار ڕژی دایە دەستم، وتی ڕۆڵە ئەی هۆی ئاوات و مەبەستم، دەیان ساڵە لە چوار لاوە کوردستان دیل و یەخسیرە، دەست و پێ زنجیر کراوە، ڕێبازی خوێن بگرە و بڕۆ، دۆعای گەلی چەوساوەی کورد لە پشتی تۆ. سنوورەکان بشێوێنە کوردستانم بۆ بێنەوە. سنوورەکان بشێوێنە کوردستانم بۆ بێنەوە با بە دەوریا بسووڕمەوە کوردستانم بۆ بێنەوە با دانیشم لەتە لەتە وڵاتەکەم بدوورمەوە.